کەمێک پێش ئێستا ڕووداوێکی هاتوچۆ لەسەر ڕێگەی هەورامان ڕوویدا. ڕووداوە هاتوچۆکە لە نزیک نەخۆشخانەی بیارەوە بووە کە ئۆتۆمبیلێک بە ئاراستەی خورماڵە ڕۆشتووە لە هەورامانەوە، گەڕاوەتەوە بەرەو ئاراستەی خورماڵە هاتووە. ئۆتۆمبیلەکە لە جۆری تۆیۆتا فۆرچنەر بووە. پێنج کەس تیایدا بریندار بوون و کەسێکیش کە شۆفێری ئۆتۆمبیلەکە بووە گیانی لەدەستداوە. هەڵبەتە ڕووداوە هاتوچۆکە وەرگەڕان بووە. ئەو شۆفێرەی کە شۆفێری کردووە و گیانی لەدەستداوە کارمەندی تەندروستی بووە. هەم بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی هەڵەبجا، هەم بەڕێوەبەرایەتی پۆلیس ڕوونکردنەوەی لەسەر بابەتەکە یاوە کە زانیاریەکان بەم جۆرە بوو کە باسم لێوە کرد. و بریندارەکان سەرەتا ڕەوانەی نەخۆشخانەی خورماڵ کراون. دواتر ئەوەی کە برینەکەی چارەسەر کراوە لەوێ گەڕێنراوەتەوە بۆ ماڵەوە، ئەوانیشی کە چارەسەر دەکراون نەخۆشخانەی فریاکەوتنی هەڵەبجە پێشوازی لێکردوون بۆ ئەوەی چارەسەری برینەکەیان بکەن. و جیاواز لەم بابەتەش ڕووداوێکی تر هەبووە لە نزیک گوندی بانی خێڵان لەسەر نزیک قەزای دەربەندی خان. ئەویش هاوڵاتیان چوونەتە سەر ئۆتۆمبیلێک کە لەو شوێنە وەسێنرا بوو یاخود وەستا بوو. ئەبینن کە کەسێکی تایە کەسەکە مردووە، بەڵام تاکو ئێستا ڕوونکردنەوەی پۆلیس یاخود تیمە تەندروستیەکان هیچ ڕوونکردنەوەیەک لەسەر ئەو بابەتە نییە کە بزانن ئایا و کەسە کوژراوە یا خۆی مردووە. بە پێی گێڕانەوەی هەندێک قسەی لە شایەتحاڵەکان وەک باسی لێوە دەکەن کە پێدەچێت ڕۆژێ یاخود دوو ڕۆژ بێ ئەو کەسە گیانی لەدەست دابێت، بەڵام هۆکاری گیان لەدەستدانەکە هەتاکو ئێستا نازانێت. واتە هەم ڕووداوێکی هاتوچۆ لەسەر ڕێگەی هەورامان ڕوویدا و هەم تەرمی کەسێکیش لە نزیک دەربەندی خان لە نزیک گوندی بانی خەڵان دۆزراوەتەوە.